گرنگە. بڕیارمان نا لە پێنج شوێنی سەرەکی دەست بکەین بە کنە و پشکنین و گەڕان بە شوێنیانە. گومەزێکی گەورە هەبوو، لەناو ئەو گومەزە گەورە ئیتر پێداویستی ئەوانەی تیا بوو کەوا خۆیان لەوێ ئەشۆن، سەکۆ بوو. وەکو مۆزەخانەیەکی کراوە بێت بۆ ئەوەی خەڵک چۆن کاتێک یەن سەردانی سەرا ئەکەن سەردانێکی ئەوێش بکەن. کوردسات بکە بە ماڵی هەمیشەییت لە یوتیوب subscribe ی کەناڵی کوردسات بکە تا بێبەش نەبیت لە بینینی باشترین بەرنامە و دراما و گەنجینەی ئەرشیفی کوردسات. ئێستا لە کەناڵی یوتیوبی کوردسات دەیلی بینەری ئەو بەرنامانە بە کە ڕۆژانە لە شاشە پەخش دەکرێن. هەروەها لە کەناڵی کوردسات کیدز مناڵان دەتوانن بینەری بەرنامەکانی تایبەت بە خۆیان بن. کوردسات ماڵی هەمووانە. بیر لە شوێنێک بکەرەوە لە جەرگەی هەولێر کە تایبەت بۆ ئاسوودەیی دروست کرابێت، شوێنێک کە سروشت لە باوەشی گرتوویت و هەموو ناونیشانەکان لێتەوە نزیکن. ئێرە فلۆریا ستیە و شانازی پڕۆژەکانی ساوث کوردستان گرووپە. فلۆریا بۆ هەموو جۆرە ژیانێک ماڵی دابین کردووە، قوتابخانە و خوێندنگەی نێودەوڵەتی داهاتوویەکی گەش بۆ منداڵەکانت فەراهەم دەکەن. لێرە ناوەندی بازاڕکردن و وەرزش و شوێنی یاری بۆ منداڵان و مزگەوت بەشێکن لە ژیانی ڕۆژانەت. لەناو ژاوەژاوی شاردا هێمنییەک ئەزموون دەکەیت کە ئارەزوو ناکەیت بەجێی بهێڵیت. سیستمێکی security 24 کاتژمێری و parking ی ئۆتۆمبێلی داخراو وا دەکەن هەمیشە دڵنیا بیت. هەموو وردەکارییەک لە دەرەوە بۆ ناوەوە بۆ ئارامی دەروون و جەستەت دیزاین کراون. ئەمە فلۆریا ستی نوێیە، خەونێکی مەحاڵ کە ساوث کوردستان گروپ بەدی هێنا. فلۆریا ستی، شارێک لە ناو شارێک. سڵاوتان لێبێت و بەیانیتان باش بە هیوای ئەوەی ڕۆژێکی ئارام و جوانتان دەست پێ کردبێت بە ئارامی بۆتان بەردەوامی هەبێ سپاستانەکەی لەم بەیانیە جوانەشە لەگەڵ ئێمە بینەر ئەبن من و سەرکۆ میوانی ماڵەکانتانین ئەمڕۆ. بەیانیت باش. بەیانی باش باشی تۆ چۆنیت؟ لە خوای گەورە یاخوا باش بیت. لەگەڵ تۆ هیوامە. هیوادارین بینەرەکانیشمان باش بن. خۆشەویستان گەرمترین سڵاوتان لێبێ بەیانیتان باش. خۆشحاڵین ئەمڕۆش بەیەوە شاد بووینەوە بە هیوای تەندروستیەکی باش و ڕۆژێکی خۆشتان هەبێ لەگەڵ کەش و هەوایەکی زۆر خۆش و لەبارمان هەیە ئەمڕۆ. ئێمەش ئەمڕۆ کۆمەڵێ تەوەر و بڕگە و بابەتمان بۆ ئامادە کردوون بە هیوای ئەوەی کە بینەری پڕۆگرامەکەمان بن. کە بتوانین لە ڕێگەی میوانەکانمانەوە یان لە ڕێگەی ئەو بابەت و بڕگانەی کە بۆمان ئامادەکردوون سوود بە ئێوە ببەخشین. بێگومان. ئەمڕۆش ڕۆژی جیهانی داهێنان و داهێنەرانە. جا ئەمڕۆ ئێمە کۆمەڵێک ڕاستەوخۆمان ئەبێ لە شارە جیاوازەکان و هەروەها میوانیشمان ئەبێ لە ناو ستۆدیۆیا. جا بەر لەوەی کە بچینە لای میوانەکانمان بە خۆشحاڵی و ئەڵین کە لەسەر ئاستی جیهان بۆ داهێنان بۆ داهێنەران کۆمەڵێ بابەتی زۆر سەرەکیان کردۆتە یانی کردۆتە پاکێجێکی گرنگ کە چی داهێنانی تیا کراوە یانی هەر لە مرۆڤایەتیە بۆ نمونە با من ئەو شتانەی کە داهێنانی تیا کراوە هەتا ئێستا چەندە پێشکەوتنی بەخۆیەوە بینیوە بۆ نمونە کاژمێر دەی. ئۆتۆمبێل باشە تەلەفۆن باشە کۆمپیوتەر کامێرا ئەو کامێرەی ئێستا من و تۆ قسەی بۆ بکەین ئەمانە کۆمەڵێک بابەتن کە داهێنانیان لە سەرەتایەتی مرۆڤەتی و بۆ کرا هەتا گەشتوینەتە ئێستا و ئەم داهێنانە مەبەستم چییە ئەم چەند نمونەی مەبژار کە تۆ باسی داهێنانەکەی و باسی داهێنەرەکەی ئەوەیە کە تۆ بتانی پەرە بەم کارە بەی باشە بۆ نمونە لە سەرەتای مرۆڤایەتیەوە کاژمێر بۆ نمونە بە کاژمێری لمی بووە یاخود بە بە خۆر و بە کۆمەڵێک بابەتی تر بووە کە کاتەکانیان دیار کردووە دوایی ئەمە پەرەی سەندووە هاتووەتە نێوان کاژمێری ئەوەی کە کاژمێرێک دروست کەن بۆ نمونە بە کۆمەڵێک بابەتی جیاواز ئیش بکات ئەنجا هاتووەتە سەر تەکنەلۆژیا ئێستا کاژمێرەکەی دەستە پێت ئەڵێ دڵت باش نییە یاخود ئۆکسجینت باش نییە یاخود گرفت هەیە سێری ئەم پێشکەوتنانە ئەمە پێوترێت داهێنان باشە یان بۆ بنوە چینە سەر ئۆتۆمبیل ینی سەرەتا هیچ ئۆتۆمبیلێک نەبووە بۆ گواستنەوە تەنانەت ئاژەڵیان بەکارێناوە دوایەوە هاتوون بیریان لێ کردوەوە چۆن دروستی بکەن و چی لات سا ئۆتۆمبیل وای لێ هاتووە کردویانە بە هاوڕێی ژینگە یانی ئیتر دوورکەوینەوە لە هەموو پاشماوە سوتەمەنیەکان و ببێ بە کارەبای و زۆرترین ئاسانکاری تیاکراوە. ئەسڵەن ئۆتۆمبێل وای لێ هاتووە ئەڵێی بڕۆ پارکی کە لەوێ ڕای بگرە. ئەمە چیە؟ پێڵن داهێنان. یانی ئەم هەنگاوانە ساڵ بە ساڵ پێشکەوتن بە خۆیەوە بینێ. ئەم مۆبایلەی دەستی من و تۆ هەموو ساڵێک version ێکی تازەی یەت لەبەرئەوەی کە quality باشترە، لەبەرئەوەی کە ئەتوانن بەرنامە و پرۆگرامی نوێتری تێبکەن، ئەمە پێی وترێ داهێنان، ئەمە لەسەر دەستی کێ؟ داهێنەرەکان. ئەو داهێنەرانانەش لە جیهانا ناوبانگێکی خۆیان هەیە و ئەتوانن کاری باش بکەن لەسەر ئەوەی کە چۆن بتوانن بە شێوازێ لە شێوازەکان چ شتێک سوودی هەیە بۆ مرۆڤایەتی. ئەنجا دوایی یەینە سەر ئەوەی کە کۆمپیوتەر و تەکنۆلۆجیا و یەعنی تەنانەت ئەم کامێرەی کە ئێستا ئێمە بەرەوڕووین و قسەی بۆ کەین و خەڵک بینەرمانە ئەمانبینێ لە سەرەتاوە چۆن کاریان لەسەر کردووە و وێنەکانیان چۆن گواستووەتەوە و ئەمەش بێگومان ئەگەڕێتەوە بۆی کە لە فەرەنسا بۆ سینەما چۆن سەری هەڵدا و چۆن کاریان لەسەر بەرهەمهێنانی فیلم کردووەتەوە کە ئەمەش بە شێوازی لە شێوازەکان چەندین بیرۆکەی جیاواز هەبوو بۆ پەرەسەندنی. ئەمانە چەندین نموونەن. ئەنجا وەرە تۆ وردەکاری داهێنان لە زۆربەی بوارەکانی ژیانا پەرەی سەندووە و بوونی هەیە و بە خۆشحاڵیشەوە لای خۆشمان کەسی داهێنەرمان هەیە و داهێنانی باشیشمان هەیە و کاریش ئەکرێت لەسەر ئاستی ناوەندە ئەکادمییەکان وەکو زانکۆ و لەسەر ئاستی گەنجەکانمان کە ئەتوانن ساڵ بە ساڵ بەهرەی باشیان هەبێ و داهێنانی باش و بیرۆکەی باشیان هەبێ ئەمەش بەچی ئەکرێ لەبەروی دنیا کراوەتەوە بەڕووی هەموو کەسێکا لەبەرەوەی تەکنەلۆژیا باڵێکی تەواوی کێشاوە، دنیای بۆ تۆ نزیک کردۆتەوە، سنوورەکانی تێپەڕاندووە، ئەمەش ئەتوانین کە هەمیشە ئێمە ئەیڵێین ئەمە بە دەست منەوەیە، ئەتوانم زۆر بە باشی بەکاری بێنم، ئەشتوانم کە پێی بڵێم توخوا لای بە بیشارەوە با مناڵەکەمان زیانی بەر نەکەوێت. بۆ؟ دەبا ئێمە سوودی لێ ببینین، یانی وەک وڵاتانی جیهان، بۆ نموونە وڵاتی چین، نایانەوێ ئێستا کەوتونەتە سەر ئەو بڕوایەی کە نایانەوێ سەعاتێکیان لە کیس بچێت کاژمێرێک لە ڕۆژێکا لە کیسیان بچێت هەمووی کاتیان بۆ داناوە گەشتبوونە سەر ئەوەی کە حکومەت بڵاوی کردەوە کە تۆ نابێ مناڵی زۆرت هەبێت خێزان بۆی کە زۆر مەشغوڵێت و باری دەرونی کەسەکان ڕێژەی دانیشتوانیشیان زۆرە یعنی هەر وڵاتی چینە داهێنەرە و داهێنانیش ئەکات و هەر وڵاتی چینە بەرهەمەکانیشی ئەخاتە وڵاتەکانی ترەوە. ئەم سەیارە و ئوتومبێلانەی کە لەناو خۆمانا هەیە هەمووی ئەوانن ئەو نوێگەرەیان تیا کردووە. بەشێکی زۆری وایە. بۆ لە کۆڕبەندی ساڵانەی ژینگەشە باشە کە لە ئاخیریا لە وڵاتی دوبەی ئەنجام درا سەرۆکی بەڕازیل هەستا گوتارێکییا وتی من وتارەکەی من بۆ ژینگە ئەوەیە ئەگەر لە سەیا پەنجای ئەو پارەی کە خەرج ئەکرێ بۆ چەک و بۆ شەڕ لە نێوان وڵاتەکانا ئەگەر سەرف کرێ بۆ بواری ژینگە ئەو مەترسیە گەورەی لەسەر زەوی نامێنێ و ئەو گەرم بوونی بەرگی هەوای زەوینە. کەمترە بێتەوە و گلەیەکی تری کرد لە وڵاتە گەورەکان بە تایبەتی وڵاتی چین کە بەرهەمێنەرە لەبەر ئەوەی ڕێژەی دانیشتوانی زۆرە لەبەرەوەی کارگەکانی زۆرە لەبەرەوەی وزەیەکی زۆر بەکارێنێ ئەوسا گەروی هورمز دابخرێ کێشەیە بۆ وڵاتی چین چکە ڕۆژانە و نەوتێکی زۆری ئەوێ بۆ وزە بەکاری بێنێ بۆیە چین بیری لەوە کردەوە کە شتەکانی پشت ببەستێ بە ژینگە، ئوتومبێلی کارەبایی دروست کرد، وای کرد بۆ نمونە کارگەکانی دوور خستەوە یاخود لە سوتەمەنی کەمی کردنەوە، ئەمانە کێشەکان بەرە بەرە لە خۆی کەم کردەوە بۆی ئەو زەختە زۆرەی لەسەر نەبێ. ئەمە هەمووی داهێنانە کە تۆ بێنیتە بواری جێبەجێکردنەوە، زۆری تریش هەیە. بێگومان بێگومان زۆری تر هەیە و هەموو ئەمانیش وای کردووە لە کۆتاییا ژیانی مرۆڤ، بەرەو ئاسانتر بوون بچێت تۆزێک ڕاکە ڕاکە و سترێسی زیاتر بێ هەرچەندە لایەنیشی هەیە بەڵام ئیتر بێگومان ئەزانین کاتێکیش باسی داهێنان و داهێنەران ئەکرێت ئەزانین چەند بە سەختی ئەوان توانیویانە پڕۆژەکانیان بیرۆکەکانیان جێبەجێ بکەن بیکەن بە پڕۆژە پڕۆژەکانیان کاری لەسەر بکەن بیکەن بەو شێوە بەرفراوانەی کە ئێمە بینیمان یەکێک لەو داهێنەرانەی لە ناوی کورددا زۆری تر باسی لێکرێ ئێدیسۆنی خوالێخۆشبووە یەخوا ئەڵێ نور بە قەبری ببەرە بەڕاستی پێم وایە شان ئەوەی کە گڵۆپەکانمان ڕووناکی نەما بوو جاران سەر لەخوا بەزیابێ کارەباکەمان باش بووە ئەکەوتینەوە بیری هەموو جارێک ڕەحمەتێکمان بۆ نە ئەڵێن ئەڵێن نیترۆ بە ناوبانگە ئەڵێن هەمیشە وتوێتی من سەد ڕێگە ڕۆشتوم ڕووبەڕووی شکست بوومەتەوە و بۆم دەرکەوتووە بۆ ناوانە سەرکەوتوو نییە ڕێگەی ترم گرتۆتە بەر ئەو مەبەست ئەوەیە کە هەر یەکە و یەک دنیا کێشە و مەشاکیل و با بڵێن سەرنەکەوتن ڕووبەڕوویان بۆتەوە بەڵام ئەوەی وای کردووە کە پرۆژەکان لە کۆتاییاوان لێ بێت ئێستە بێتە ژیانی ئێمەوە ئەوە بۆ ئەوان کۆڵیان نەدا جا یەک خاڵی جوانیش هەیە لەبارەی داهێنەرانەوە ئەڵێن داهێنەران بۆ نمونە ئەوەی گەشبین بووە فڕۆکەی دروست کردووە ئەوەی ڕەشبین بووە چەتری پەڕەشوتی هاتنە خوارەوە لە فڕۆکەی دروست کردووە هەمووی بۆ ژیان کەچی هەردووکیشی داهێنان. هەردووکیشی ژیانی مرۆڤی با بڵێن ئاسان کردووە یەکێکیان هەر ژیانی مرۆڤی ڕزگار کردووە یعنی بە گشتیەکەی ئەوەیە کە ئەبێت پشتی داهێنەران بگیرێت سەرکۆ بە تایبەت لەم سەردەمایەوە ئەوەی کە ئەبێ ناوەندێک شوێنێ هەبێ داهێنەران لەوێ بتوانن داهێنەنەکانیان تۆمار بکەن چون ئامە زۆر لە ناو خۆیانە هەیە ئەو کەسانەی کە بلیمەتن ئەڵێن بۆ نمونە من پڕۆژەیەکم هەبووە، داهێنانێکم هەبووە، دواتر بە ناوی کەسی ترەوە و ئەمە غەدرێکە لەو کەسە، هەر ئەوەی کە لە مێژووە بینیومانە بۆ نموونە ئەو غەدرانە کراوە، کەسێکی با بڵێن ئێستا ناوبانگدار هاتووە داهێنانی کەسێکی تری بردووە و ئەم غەدرە لێی کراوە. خۆی زۆر گرنگە یانی پەرە بە تواناکانی تاک بدرێ یانی بۆ نمونە ئێمە باسی لەسەر ئاستی جیهان باسی هەموو ئەو داهێنەرە گەورانەمان کرد باسی داهێنانەکانمان کرد بەڵام گرنگەوەیە پەرە بە کەسێک بدرێ کە بەهرەیەکی باشی هەیە ئەتوانێت داهێنەرێ بێ یعنی هەر بۆ دوور نەڕۆین ساڵانە ئێمە بینین لە ناوەندە ئەکادیمیەکانمان بە تایبەتی زانکۆ پەیمانگاکان ئەو پەیمانگانەی کە بۆ نمونە تەکنەلۆجین ئەو بەرمەکانەی کە ئەیانەوێت پەرە زیاتر بە کاری گرنگ بەن، کۆمەڵێک خوێندکار هەیە بیرۆکەی زۆر باشی هەیە، یانی تەنانەت بەیەکەوە بووین، یەکێک لەو خوێندکارانە لێرە نەبووین لە خوارەوە بووین، لێرەمان تەواو نەببوو، خاتوونێ بوو هاتبوو چاویلکەیەکی دروست کردبوو، ئەم چاویلکەیە داهێنانە بۆ کێ؟ ئەم چاویلکەیە بۆ شۆفێری باڵهەڵگرەکانە، ئەم چاویلکەیە بە شەو شۆفێرە باڵگرەکان ڕێگەن، لە چاویەکا. هەر کاتێ ماندوو بوو خەوی لێکەو ئاگاداری ئەکاتەوە زەنگ لێدا کە ئوتومبێلەکەی پاڕک کا و بۆستێ. ئەمە داهێنانە. سەیری کە چەند چەند بابەتی تر بە خۆیەوە بەستێتەوە. یەکێ لەو بابەتانەوەیە کە ڕووداوی هاتوچۆ کەمە بێتەوە، گیانی شۆفێرەکە پارێزراوە بێ، گیانی. ئەو کەسانەی تر کە شۆفێریەکەن لەسەر شەقامەکان پارێزراوترە بێ ئەمە سەیری کەی چەند بیرۆکەیەکی جوانە دە تۆ وەرە ئەمە کەرتی گشتی بە تایبەتی حکومەت یاخو کەرتی تایبەت کۆمپانیایەک بێت ئەمە بکاتە بواری جێبەجێکردنەوە چەند سوودی ئەبێت ئێ خۆ بیرۆکەکەیە باشە ئێ چەندین خوێندکارمان هەیە ئەندازیارن وەرە بیرۆکەی تازەیان لێ وەرگرە یعنی من تەنانەت چەند خوێندکارێکی ئەندازیاری بیناسازی ئێستا گەورەترین گلەیی لەسەر ئەوەی کە ئەو ڕۆژەش ئەو میوانەمان هەبوو باسی شاری سلێمانی کرد هارمۆن هارمۆنیەت نەماوە لە بیناکانمانە هارمۆنیەت نەماوە بۆ نمونە تۆ ناکرێت لە ناوەڕاستی شارا بینایەک دروستکەی 40 قات بێت ئەبێ هارمۆنیەتی تیابێ ئەبێ ڕەنگی تیابێ شێوازی سوننەتی فولکلۆریە ئەوەیان مۆدێرن و سەردەمیانەیە. کەواتە ئەمە پێویستمان بە دەستێکی ئەکادمی گەنجی بیرۆکە باشە بۆ ئەچیت بۆ سەیرەکەی هەر لە تەلەفیزۆنە سەیری وڵاتی یۆنان کە لە خۆتەوە دڵ دەکرێتەوە باشە ڕێ کەناری دەریایە خانۆکان هەمووی هاڕمۆنێ سپێتیکی جوانی هەیە. کۆمەڵێ سەوزایی جوانیان تیا دروست کردووە. ئەمە هەمووی داهێنانە ئەکرێ. کەواتە ئێمەش چۆن پەرە بەین بە داهێنانەکانی خۆمان ئەمە گرنگترین بابەتە. بۆیە ئیشەڵڵا دەستی گەنجەکانمان بگرین و بیرۆکەی ئەوان بخەینە بواری جێبەجێکردنەوە تاکو داهێنانی باشمان هەبێت. ئەی کە چەند گرینگە، ئەی کە چەند گرینگە دەستی گەنجەکانمان، دەستی خاوەن بەهرەکانمان بگیرێت و باسی ئەم دەستگیرۆیەمان کرد، یەکێک لەو بابەتە ئەوەیە کە ناساندنیان بۆ بکرێت، ئەگەر پڕۆژەیان هەیە مەجالێکیان بۆ بڕەخسێنرێت بۆی کە باسی پڕۆژەکانیان کەن، زۆر جار هەر لەو مەجالانەیە کە بۆیان ئەڕەخسێنرێ لایەنە پەیوەندیدارەکان ئەوەی کە ئەتوانێت خاوەن سەرمایەدارەکان ئاگا ئەبن ئەیان ناسن پەیوەندیان پێوەکەن بچینە کفری؟ بۆ نا. ئێ بڕۆین. کاروانمان لەگەڵایە ئەچینە لای کاروان کاروان گەر گوێبیستی ئێمە بێ سڵاو لێ بێ و بەیانی و باش سڵاو لە کفری خۆشەویست سڵاو لەو شارە مێژوویە جوانە سڵاو لەو شارەی کە پڕە لە کۆمەڵێ شوێنەواری جوان و ئاساری جوان و و خەڵکێکی ڕۆشنبیر و خەڵکێکی زۆر دڵسۆزی تیایە ئێمە یەینە لای تۆ ئەمڕۆ باسی ڕۆژی جیهانی داهێنان و داهێنەران ئەکەین و گەنجانی کفریش کەسانی زۆر زۆر بەتوانان من زۆر زۆر بەدڵمە چونکە لە بوارەکەی خۆمە زۆر جار بەرکەوتنم هەبووە لەگەڵ گەنجەکانی کە هەموویان هاوڕێ منن لە بواری هونەرا داهێنانی زۆر باشیان کردووە جا ئێمە لای تۆ لەوانەیە میوانێکیشت ئامادە بێت کە باسی ئەم ڕۆژە و باسی داهێنانمان بۆ بکەی لەلایەن گەنجانی کفری و شوێنێکی دوورەدەست بەڵام شوێنێکی مێژووی و شوێنێکی پڕ لە هونەر و کاری باش و شوێنەواری باش. سڵاوت لێ بێت. سڵاو بەینتان باش دیارە وەکو خۆت باست لێوە کرد کفری بە پێی ئەو شارستانیە لە مێژینەی کە هەیەتی بە درێژایی مێژووی تەمەنی هەمیشە پێشەنگ بووە لە زۆر بواردا و بابەتی کەلتوری و فەرهەنگی و هونەری و و هەروەها مەقامات و سروشتی جوان و شارێک کە ئێستا بە پیرە شارەکەی کوردستان و عێراقیش ناوزەندە دەکرێت و لە ڕووی مێژوویشەوە شوێنەواری زۆری تیادایە زۆرت باس کردایە من دەمەوێت وەکو خۆت باس لێوە کرد ئەمڕۆ کە ڕۆژی جیهانی داهێنان و داهێنەرانە ئەمڕۆ لە کفری گەنجێک بەسەرەکەینەوە کۆمەڵێک توانا و بەهرەی زۆری تیادایە و توانای باشی تیادایە و کۆمەڵێک داهێنانی دروست کردووە کۆمەڵێک کەرەستەی دروست کردووە بەپێی ئەو زانیاریانەی کە خۆی تیایدا فێر بووە دەمەوێت بچینە لای خۆی بڕیار حەمزە بێتێرە سپاس دەکەین سڵاو بەینت باش. سڵاو لە ئێوەیش هیوادارم ساغ و سەلامەت بن سەرەتا بەخێرهاتنی کەناڵەکەتان ان شاء اللە. ئەمڕۆ کە ڕۆژی داهێنان و ڕۆژی داهێنەرانە سەرەتا دەمەوێت هەم خۆت بناسێنی و لە ئاستی خوێندنا لە چی قۆناغێکدای و ئەم کەرەستانی کە ئەمڕۆ کۆمەڵە شتمان پیشانەدەی چۆن دروست کردووە؟ وەڵای سەرەتا پیرۆز بێ لە هەموو داهێنەران داهێنانی داهێنەرانی زۆرمان هەیە من لە سەرەتای دەست پێکمەوە لە تەمەنی شەش ساڵیوە خەریکە ئەم ئیشانەمە تاکە لە شتی فڕێدرا و کۆن و توانیمە دروستی کەم هەڵبەتە ئێستا تەمەنم 19 ساڵە سوپاس بەخوای گەورەتە ئێستا شتی باشمان بەرهەمێنا و یعنی وایە لیا تۆ کەیسە نازانم چیش دروست کەم ئەمە شتم دروست کردووە زیاتر نام بڵێم دە 200 شتمان دروست کردووە یعنی گرنگە پەرە بە گەنجان بدرێت یعنی لە هەموو بوارەکانە شەرت نییە داهێنان لە بواری هونەریە لە بواری ئیتر لە بواری بەهرەشتمان زۆر زۆر لە بواری تۆپی پێیە چون کە بەدەستەوەیە ئەمەی کە بەدەستەوەیە چییە بۆمانی باس کرد؟ هەڵبەتە ئێمە داهێنانی زۆرمان هەیە بەڵام نمونەیەکە لە جوانی ئەمە کە لە سوپاس بە خوای گەورە سەرکەوتوو بووە ئەمە ئاگدار دەکات و کە لە وشکانی و لە کوێستان بۆ نمونە گەرمیان و کوێستانە ئەمە ئەیخێتە ناو دار و باش یان باخچەکەدا دایانێ ئەمە ئاگدار دەکات و کە ئەو گوڵە پێویستی بە ئاوە یاخود پێویستی بە ئاو نییە ئەگەر گڵۆپێکی سەوز پێ بکات ئەوە پێویستی بە ئاو نییە چونکە قوڕ کارەبا ئەگەینێ باشە عەرز کارەبای سەرد ئەگەیەنێ واگە کە ئاگدارت بکاتەوە پێویستی بە ئاو بیا خود نا ئەگەر ئاو گوڵۆپەکە سوور بوو هیچ ڕووەکەکە پێویستی بە ئاو ئەبێ ئاو بدرێ. بەڵێ پێویستی بە ئاو بێ پێت ئەڵێ پێویستی بە ئاوە باشە زەنگێکی ئاگدارکردنەوە لێ دایسەمە پارچەمان لە بەردەستان نەبوو ئەمە ئینشەڵا هەوڵەدەین لە داهاتووە وای لێ بکەین کە خۆی بزوێنەرەکە بخات ئەیش تاکو ئەو باخچە ئاو بدات بەڵێ. شتی ترمان پێ پیشان بدەی ئەگەر بکرێت وێنەگرەکە هاوکارمان بێ لێرێ دابنیشی ئەمە ئەمەیانە چی ئەمەیانە ئەگەر دابنیشی سپاس دەکەین بۆمان سارەیەکە وەکو ڕۆبۆت ئیشەکە باشە پێشتریش لە هەموو کەناڵەکانە بڵاومان کردەوە سوپای سوپاس بۆ خوای گەورە سەرکەوتوو بووە بەڵام شتیشی شتی زۆر زۆریش ماوە تا ئەنی تەواویش بگرێ پارچەی تری ماوە ئەمە زیاتر لە شەش خەریتەی لەسەرە باشە ئەمە ئەتوانێت خۆی خۆی سەرد بکات و سەیگان هەوایەکی سەردیشی هەیە هەوا پیسەکەی ناو خەریتەکە باش کە گەرم بووە وای لێکە کە سەرد بێت و دوور بێت لە سووتان دوور بێت لە گەرمبوونی سە ئەمە ئامانجم لەمەیە کە سارەی گەورە دروست بکرێت ئەنی فێنەکەرەوەی بۆ دابین بکات باشە چونکە ئێستا سارەی ئێستا وەکو BYD وەکو تێسلایە لە ڕێگەی پاتریەوە ئیشەکات ئەبێتە کێشە لە هاوینە باشە ئەگری ئەگەری تەقینی یاخود ئەگەری سووتانی هەیە بەڵام ئەمە دووریەکاتوە لە تەقین و لە سووتانەکەیش بۆ ناوچە گەرمەکان با بەڵێ بۆ ناوچە گەرمەکانە ئەمە ئامانجمان تەنیا لێرەیە ئەگەر ئەمە ئیسا تقریبا تۆزی هاروهاجیشە باشە ناو ناساری ئۆتیزمەوە تۆزیارە sensor و شتەکانیشی زۆر زۆر بەقوەتە حەزەکەن ئێستا لەو جوڵەی هەیە جوڵێنی حەزەکە بە تۆزێ تۆزێ سارەکەش بەقوەتیە ئەمە توانێت لە ڕێگەی لە کاتی ڕێکردنیشە کارەبا بەرهەم بێنێ باشە بۆ خۆی هیچ کێشەیشی نییە بەڵێ ئێستا تۆزێ جەوەکەی گەرمی کردووە ناتوانین پلاجکتۆر شتی لێدەین ینی ئەگەری تاقینەوە شتانە هەیە باشە ئەوانی تر چی ئەگەر ئەمە پەروانەیەکە کە خەڵک فەڕی دابوو باشە زۆ زۆ چۆر وەکو ڤیدیۆ پێشوش دامنا لە تۆڕە کۆمەڵایەتەکانی خۆمە زۆ زۆر پیس و ینی کەس بێزی نەئەهات سەیریکە من سوپاس بۆ خوای گەورە کۆی بینن شتێکی زوو زوو جوانی لێ دەرچووە quality مان بەرزوە کردووە بە کەیفی خۆش حکومی پیاگەی باشە شتێکی زۆر دەرەجێک ئەمە هەوای فێنکیت پێدا هەم جوانیەکە لە سروشتکە مەرج نییە هەر شتە فڕێ بدێت نتوانانی بەکاری بینی تۆ یاخود ئەبێ شتێک لێ دروست بکرێت ئەو تەختەکەی ترە ئەمە ئەزانی چۆنە ئەمە.